بەڕێزان سڵاوتان لەبێ بەخێوێن بۆ ڤیدیۆگی تری ئیمونیتی ڕۆبین سومەلزان پێکەوە دوای بابەتی تۆلەرەنس و ئۆتۆمیونیتی کە هەر لەسەر دوو شەش باسمان کرد ئەمەش لەسەر دوو شەش باسێکن چکە منزمی دیکتۆدانایە و هەنێک بابەتی لە باس کراوە بە دیتەڵەکەی لەم بەرێ و دیتەڵەکەش لەم بەرەوە ئیمتیحانایەتەوە باش طبعا ئەم بابەتە خۆی لە دوو بابەت بینێتەوە دوو پارتە مێکانیزمی ڕۆگنیشتنی ڕێجەکشنی ئالۆگرافتەکە لەگەڵ مۆزۆی هێماتۆپۆیتیک ستێم سێڵ ئەوەکەین بە دوو پارت باش تەمەن پێش دەستکەین بابەتەکەمان ئەبێ جارێ لەم بەر با ماوە گەورەیەکێنم شێوازە لەم بەرۆ ئەمەش بین ئەم بەرۆ یەکەم جەلسە مەزەمەکە هەنێک تێرمینۆلۆژی هێوا فێریبین ئێتر نازەم لە دوای جەنگی جیهانی دوم کۆمەڵەش سێرشت ڕوویا و ئۆرگان ترانسپلانتیشن دەستی پێکردووە و ڕێجەکشن زانراوە ئەو مهم نییە اینجا زۆربەی تاقیکردنەوەکان لەسەر ڕۆدن تەکرێ نازانم خێزانی دوودان تیژەکان لە پێشەوە بەتابی لەسەر مشک ئێتر کە لە ڕۆدەند ینی مشک و نازانم کەروێشک و جەماعەتەوە زەتر لەسەر مشک ئەنجام درراوە ئێتر نازانم ئێمەتی جینەکە حەقی هەیە کە شتەکان ڕەت بکرێتەوە ئەو شتە نەهویت لە پێشووترا خوێندومان و دووبارەیە ئێستا کۆمەڵێک هینمان هەیە تێرمی ئاسان و کوچمە هەڵی بانەڵێن بێتام هەنێ ترم هەیە کە بەکارن و ئاسانیشە قورس نییە هەر کەسێک گرافت ببەخشێ دۆنەرە هەر کەسێ وەریبگرێت ڕەسیپێند و هۆستە ئەگەر دوو ئەنیمەڵ لە یەک چوون ئەوە سینجێنیکان پێدرێت باشە کە لە هیومەن ئەگەر تەواو تاوەلەیەک بچن توینە ینی دوانەیە کە پێویستی بە چۆن بڵێ ئیمینۆسەپرەسیڤ و شتیوانی و ینی یەکسەر ڕاستە خۆ بێکترێ بێت اینجا گەر تۆ هەمان سپیشی بێت بەڵام دوو مێمبەری جیاواز بن ئەو ئالۆجێنیکە باشە بەڵامەکەدا بە سینجێنیکەوەیە کە ڕێک هەردووی هەمان شتە کەواتە لە هیومەنە ئەکرێ ئالۆجێنیک بین بە یەکتر و لە کەیسی دوانەیە سینجێنیک ناکەدار بە وەگەر هاتوو حیوانێک بۆ حیوانێک بێت بۆ نەپشی لە بۆسەک یا ئەگە باسی ئینسان بکەین بۆ تاکە شتێک هەکرابێت لە کۆتایەک بە باسێکە زینۆجێنیک بووە ئەین زینۆجێنیک بووە بەراز دڵی بەراز لەسەر مرۆڤ چەندراوە ئەو بێترێ زینۆجێنیک باشە ئێتر ناوی گرافتەکە پێوترێ ئالۆگرافت یا زینۆگرافت ینی ئەگەر ئالۆجێنیک بێ پێوترێ ئالۆگرافت اینجا پێوترێ ئالۆ ئەنتیجین و پێش وترێ ئالۆ ریاکشن زینۆجێنیک بێ زینۆگرافت زینۆ ئەنتیجین زینۆ ریاکتیڤ ئیترە هەر ریاکشنەکانە ناوی پێکراوە و ئیترە هاتر ناوەکان ئاسانە ئێستا ئەبێت تۆ بزانین کە مۆزۆی HLA جین چییە و ئەگەر کلاسەکە یەک بێ بۆ نە HLA و B و C و ئەگەر بۆ نە کلاسی دوو بێت DQ و DP و DR وانە دووبارە اینجا هاپلۆتا بێ گوازێتەوە ئەها یاسەبی کارەکە چانسەوەی کە مناڵێک دیاف و دوو مناڵ لە یەک بچن یەک لەسەر چوارە نازانم یەک کڕەتی چوار کڕەتی یەک کڕەتی چوار کڕەتی چوار ئەنیوێ تر باسی ناکەنەوە ئەو حساباتە ئێتر مۆزۆی پۆزیتیڤ سێلێکشنە لێرە ئەوەسین دەسەکەین بە کتێبەکە باش بابردان بین ئەڵین rejection ئەو پرۆسەیە سۆری جەماعەت transplantation rejection is discussed here because it involves several of the immunologic reactions that underlie immune-mediated inflammatory disease لەبەرەوەی کە لەم چاپترە مۆزۆی دزیزی immune systemە لێرەشا کۆمەڵێک مۆزۆی immune-mediated inflammation ڕۆیە ئیتر ئەمە major barrier to transplantation is the process of rejection کێسە پرۆسەکە باسەکەین in which the recipient's immune system recognizes graftەکە as being foreign and attacks it هێشگات سەری و ئەڵێمە لە من نییە مێکانیزمی ڕێگونیشن و ڕێجەکشنی ئالۆگراف چۆن بڕوئات ڕێجەکشن ئەو پرۆسەیە کە تیلیمفۆسایت و ئەنتیبۆدی ئەگەر تیلیمفۆسایت بێ ئەوە سێل میدیەیتد ڕێجەکشنە ئەگەرەمە بێ هیومۆرال میدیەیتد ڕێجەکشنە دووبارەیە ئێتە produced against graft antigen react against and destroy tissue graft ئێتە کاتێک لە باسەکەین ئەگەر بۆ منە سێل میدیەیتد بێ کاتە هێلپەر تی سێڵەکە و ئەچێ ماکرۆفەیج ئاگادار دەکات و ئینفلەمەیشنە تایپ 4 هایپەرسنسیتیڤیتی یان ئەگەر CD4 نەبێ CD8 بێ ئەو کاتێک ڕاستەوە خۆی تێگەشتکەنێت اینجا ئەگەر هیومۆرال بێ ئەو کاتە بۆ منە ئەنتیبۆدیە کاتەمە دو ئەنتیبۆدیە کاتە تایپ 2 هایپەرسنسیتیڤیتیە تایپ 3 هایپەرسنسیتیڤیتیە ها مۆزۆکە ئەگرێنەوە بۆ دواوە شتەکان تێکەڵاوەکەین لە بابەتەکە تێگەین ئێتە grafts exchange between individuals of the same species ئالۆگرافتە لە سپیشیەکەوە بۆ سپیشیەکی تر کەمەشتە لە ئەکسپریمنتایە زینۆگرافتی پێوتێت ئەمە تێرمینۆلۆژیەکەیە بەس حەزم کرد باسی تێرمینۆلۆژیەکەم چکە لێرە هەنێک تێرمی تریژی بۆ ئیزافە کردووە زینۆ ئەنتیجین زینۆگرافت زینۆ ریاکتیڤ ئەنیوی ئەو بۆیە زەوی نەکردووە لە تۆ تەلەبێکی خۆ زەوی پێز بۆ ناکات ڕێگونیشتنی گرافت all antigens by T and B lymphocyte بعد speaking the major antigen difference between donor and recipient that result in rejection are difference in HLA alleles because HLA alleles are highly polymorphic لناو خلقها there are always some difference between individuals except بو twin همو بابتك يعني دوانه بكدرلي دوانه نپیویسی با immunosuppression نپیویسی با هیچ لبری ارگان کانو کوی گوایا after following transplantation recipient T cell recognize donor HLA antigens from the graft اهالچی طبعا بدون ميكانيزم
بە هەردوو میکانیزمەکە سەریا تخوا بە یەکەم جار ئەو باسکەم لەم مەزمەیە اینجا بینە سەر مۆزوعەکە. ئێمە دووشتمان هەیە مۆزوعی دایرێکت ڕێکۆگنیشن لەگەڵ ئیندایرێکت ئاڵ ڕێکۆگنیشن بەس پێشێکە باسیەکەم با باسیژی کە ئەوە بکەین کە پرسیارێکمان لێکا پرسیار لێرەیە ئەڵێ چی ئەڵێ frequency T cells that recognize the foreign antigen in a graft is much higher than frequency T cell بۆ مایکرۆبێک. ئەزانی یانی چی؟ یعنی ئەگەر immune response لە جسمی خۆمان ڕووبا زۆر بە قۆت نییە ئەگەر بە قۆتیش بێت ینی لە چاو ئەو immune response کە بۆ گرافت دروستە بێ هەر هیچ نییە ئەگەر تۆ یەک ئەوە نەبێت یعنی ینی بوونە ما بڵین 100 دانە T cell بۆ immune response دژی مایکرۆپێکی جسم ئیش بکە immune response بۆ گرافتێک بۆ شانەیەک کە هی کەسێکی ترێتە ناو جسمی تۆوە نەک 100 T cell 100,000 T cell باشە ترمە سفرەکان لابە نزیکەی 1000 ئەوەنە بەقوترە یعنی immune response بۆ گرافت ئەوەنە بەقوتە لە immune response یاسایی لێرە پرسیارەکە ئەڵێن بۆچی ئەوەنە immunological هاڵێ there are several reasons why recognition allogeneic MHC molecule result in a strong T cell reaction بۆچی ئەوەنە سترۆنگە پێشێکی باسی سترۆنگین جارە بەباسێکی ئەو بکەین بزانین بۆچی ئەم T cellانە ئەم گرافتە ناسنەوە ئێستا کاتێک ئەمە باسی نۆرماڵ دەکەین یعنی نۆرماڵ immune response ئەوەیە کاتێک کە T cell بە پرۆسسی positive selection ڕوا بە پرۆسسی negative selection ڕوا لە positive selection ئەوەیە کە ئەتوانێت MHC بناسێتەوە پێوی بەسرێ لە پرۆسی negative selection ئەوەیە کە ئەو پێپتایدی کە لەسەر MHC-کە ئەناسێنرێ ئەگەر زۆر سێڵ ڕیاکتیڤ بوو بۆی یان ئەگەر هاتوو نەیتوانی MHC ڕیاکتکار لەگەڵ T cellەکە دەرەکرێت anyway بەهوو بەڵام کاتێک کە لەمە فێرکراون ئەگەر هاتوو MHC-یەک پێپتایدێکی لەسەر بوو کە ئەم پێپتایدە بەشێک نەبوو لە جسمی خۆمان بۆ نە ڤایرەسێ بوو بۆ نە تومەرێ بوو بۆ نەشتێ بوو ئیتر T cellەکان بکەونە ئیش نۆرمەلی ئەمە immune response ئێمە فێری بوون بەڵام یەک شت هەیە بیزانە MHC گرافتێک وەکو چی وایە یەکسانە بە MHC-یەکی جسم کە پێپتایدی لەسەر بێ یعنی چی ئەم قسە یعنی MHC-یەکی گرافتێ بەبێ ئەوەی کە حسێب بۆ ئەو پێپتایدە بهێن کە لەسەرێتی هەر خودی خۆی MHC-یەکە وەکو MHC-یەک وایە کە پێپتایدی پێ بێت جا قسەکە لە چیایە قسەکە لەوایە کە تۆ T cellێک لە کاتی جسمی خۆمانە بۆ نەکە پێپتایدێک پیشاندرێ تەنها کلۆنێک ئەکەونە ئیش بەڵام لەبەری کە تۆ لەرە ئەم MHC-یە بۆ هەر T cellێک و پێپتایدێکە دنیایە کلۆنەکەوێتە ئیش ئەوە بۆیەوە نەبەقوتە جای سەڕەنگە تێنێگەشت بیرم دووبارەیەکەم وەجایەکتر بکە تێبگەیت ئەڵێن MHC گرافتێک وە گوچۆن ڕفتارەکات بەبێ ئەوەی کە حسێب بۆ پێپتایدەکە سەری بکەین هەر خودی خۆی وەکو ئەو ڕفتارەکە کە MHC-یەکی ئاسایی جسم بێ و پێپتایدێکی لەسەر بێت بەڵام پێپتایدێکی نەن سپێسیفیک ئەوە نا یەک کلۆن T cell بخاتەیش مەلاین کلۆن T cell بخاتەیش ئەمە لەلایەک اینجا گرافتێک خۆبەس یەکدانە MHC سەر نییە نزیکەی 1000 MHC لەسەرە کاوە تۆ بیرکەرەوە بۆ 1000 MHC 1000 دانە کلۆنەکەوێتە ئیش تۆ سێر کە ئەو immune response ئەبێت چەندێ بەقوت بێت لە کاتێکە تۆ گەر جسمی خۆت مایکرۆبێش تێ بێت وەگوچۆمڵی limited MHC ئەنی خانەکە پیشەنی خانەکانێن ئەوە نیە بڵی MHC-یەکی زۆر ئەوە بۆیە گرافت ئەوە نەپیس ئەیناسێتەوە کاتاوین ئەو شتە بخوێنەوە بۆی کەلاوەتەکە تێبگەین با بەرداوامین ئەڵێن چین ئەڵێن reactionی allogenic MHC antigen on other individual cells is one of the strongest immune response حتى ئێستا بینرابێت T cell receptor for antigens have evolved to recognize MHC molecules which is essential for surveillance of cells harboring infectious microbes either as a result of positive selection of developing T cells in the thymus mature T cells have some affinity for cell of MHC molecules survive ئەوانەی کە توانن کە بێ MHC-کەوە ڕیاکت بکەن چونکە ئەبێ T cell بتوان ڕیاکت لەگەڵ MHC okay اینجا many of these will by chance have high affinity for cell of MHC displaying foreign peptide as a normal immune response ئەگەر تۆ cell of MHC-یەک foreign peptide لەسەر بێت immune response ڕۆیە ئیتر allogenic MHC molecule containing peptides derived from the allogenic cells may look like cell of MHC molecule plus bound foreign peptide ئیتر تۆ لێرە حسێب بۆ ینی ئەو پێپتایدێش نایە کە لەسەرێتی هەر خودی MHC مۆلیکولەکە واز پێیانەکە بێنە پێپتایدەکەی سەری هەر بەس خودی مەچێکە allogenic MHC وەکو شتی ڕفتارەکە کە cell of MHC-یەک بێت و foreign پێپتایدێکی لەسەر بێت
واتە MHC ئالۆگرافتەکە وەڕەت دەکات کە MHC جسمی خۆمان ببێت و پێپتایدێکی فۆرین لەسەر بێت تیسەلەکان ئیتر جوابیان بە جواب. Therefore, recognition of allogeneic MHC molecule in allograft is an example of immunologic cross reaction. كاتت كا أو بزنك MHC allogeneic ناسرته أو بيه كاتك بس MHC ما كرت معنا ل transplantation دوزراوتو. There are several reasons why recognition of allogeneic MHC molecule results in a strong T cell reaction. طبعا بيه أو نزود دوبارم كردوه. شو كان بابته كبيرشيش بوت لهم شرح كردوه تلبه عليه ها تێنێگەشتم تەمەن منش خۆش یەکەم جار ئەوەنە خوێنمەوە ئینجا لابەتەکە تێگەشتم چۆ خۆی بە شێوازی ئینگلیزیەکە دارشتووە لەبەری کۆی پێیسی کردو کتێبەکە تۆزە قورسە ئەهاڵە چی ئەڵێ allogenic MHC molecules containing peptides derived from the allogenic cell may look like cell of MHC molecule تۆ لێرەیە ئام containing peptide derived from the allogenic cell ئەمە هیچ مهم نییە دی کەچی نووسیوشەتی بەبەستی وێ ئەو MHC کە ئەوەی لەسەرە قیمە ئەم شتە قیمەتی نییە ئەم وشە هەروە نووسراوە هەر بەزیوێ سپسیفای کات ئەگەنا خۆی بەسباسی وشەی MHC کات بەتەنها توازنی مادەم پێپتایدەکە لەگەڵایە MHC ئالۆجینەکە لەگەڵ پێپتایدەکە یا وەکو MHCێکی جسمەوە نە ئەو غەڵەتە نەکەیت تەنها MHCەکەیە کە وا خۆی بشەنەیە کە وەکو MHCێکی جسمی خۆمان بێت و پێپتایدێکی لەسەر بێت باش کاتێکە دیقەت many clones of T cell including memory T cell generated from prior infection that are specific for different foreign peptides bound to the same cell of MHC molecule may cross-react with any one allogenic MHC molecule regardless of the bound peptides as long as allogenic MHC molecule resemble complex cell of MHC plus foreign peptide براجن أو إنجليزي سنجون دارشتوه بالراسي مگر شعرشي كلاسيكي كورديون جوان بيت مگر شعرشي رومانتيكي كورديون جوان بيت أو نجوان دارشتوه ئەڵێ چی ئەڵێ هەموو کلۆنەکان و میمۆریەکان کە پێشتر دروست بوون لە ئینفێکشنەکە ئەتوانن کرۆزراگت بکەن لەگەڵ MHC مۆلکولەکە as long as ئەو MHC وا خۆی بشان بکە وەکو cell of MHCێکە و foreign peptidێکی لەسەرە ئیتر as a result many cell of MHC resident cell specific for different peptides may recognize any one allogenic MHC molecule دنیای کلۆنی جیاواز دنیایەک MHC ناسنەوە لەبەروی کە ئەمە بۆ هەر کلۆنی و بە شێواز دەرەکەوێت Basha. In addition, the process of negative selection in the thymus eliminates cells destroy cell of MHC. بەڵام خۆتۆ لە negative selection thymus تا تەلەبەکانە فێر نەکردووە کە ڕۆژ لە ڕۆژە نەکرێ شانەی جسمی کەسێکی ناسراو کە نازانین کێیە بێتەنەوە جسم تۆ ئادی ئەوەش مەناسەرەوە شتیوان نابێت کەواتە there is no mechanism for selectively eliminating ئەو تیسڵانی کە TCR هەبێت بۆ high affinity allogenic MHC molecule چونکە ئەم شتە because these are never present in the thymus خۆ من ئەنتیجینێکی جسمی تۆ ناتوانرێ بێتە ناو تایمەسی منەوە پیشەنی خانەکان بدرێ تا ئەگە ڕۆژ لە ڕۆژان بۆ نمونە تۆ ناو ئەحمەدە وەڵا جەماعەتی تایمەسی ڕێکار ئادی ئەنتیجینەکانی حەڵ ناسنەوە خۆ ئەنتیجینەکان تۆ جسمیان نییە و ڕۆژ لە ڕۆژانیش مرۆڤ بیر لەو نەکرێتەوە کە شتی دووشت بخاتە ناو جسمی یەکترەوە بۆیە ئەم میکانیزمە شتیوان لە جسما بووی نییە وەلەو زۆر لە سەرابەتەکانە چەم و زۆرش دیتەلەکەمەوە حەز ناکەم دیتەلەکەمەوە ئەنی ها زۆر لە خۆمەکەم بەس ئەمێ شتەکە تێ بکەیت ئیتر ئەسینگل ئەمە باسی خاڵدەما کە بۆچی ئەوەنە بەقوتە خاڵێکم کلۆنەکان زۆرەکەونە ئیش اینجا لە نێگەتیڤ سلێکشن ناتوانرێ ئەو خانە لابرێت کە ئالۆجینیک MHC ناسنەوە خاڵی دوو a single allogeneic graft cell will express thousands of MHC molecule every one of which may be recognized as a foreign by graft recipient T cell by contrast لە حاڵەتی infected cell تەنها small fraction cell of MHC بشاندرێ on the cell surface will carry a foreign microbial peptide ئیتر the net result خاڵێک و دوو of this feature of allo recognition is that the frequency of alloreactive T cell in an individual is estimated to be at least 1000 ئەوەنە بەقوتر لە frequency T cellەکان ئاوت مەگەربوون لە خانێک لە حاڵی ئاساییە 100 T cell بکەوێتە ئیش ئەم جارە کڕەتی 1000 بکە یاک دوو سێ ئەم سێ بخەسەرەوە 100,000 T cellەکەونە ئیش زۆر بەقوتە اینجا شتێکیشمان هەیە کە ئەڵێ تەنها شەر نێ بەس MHC بێ شتێکیشمان هەیە بترێ ئەنی تەنها بەس نییە شەر نێ بەس مەیجەر بێ نەن MHCمان هەیە کە بترێ minor histocompatibility complex بەس ئەو ریجەکشنی کە minor histocompatibility complex are not strong as reaction against ئەنی MHC یعنی مەیجەرەکە ئەگەنا خۆی ماینەریشمان هەیە باش ئێستا باسی دایرێک کە ریکۆگنیشن بکەین باسی ئیندایرێک کە ریکۆگنیشن بکەین بابەتێکی خۆشە ئەعلەم ڕسمیاتێکین کاتێک کە باسی دایرێک کە ریکۆگنیشن نەکەین بۆ نمونە خۆی زەتر بابەتەکە لەبەری لەسەر کیدنی یەکەم دەزانراوە ئێدەقە سۆری جەماعەت
ئەوە تۆزێک شاشەکە تەڕبوو بۆیە شاشەکە تێک چوو سۆری ئێستا لەبەروی کە قسەکەم چا بوو لەبەر لەسەر کیدنیەکەم جا دۆزراوەتەم شتە بۆیە هە لەسەر کیدنی بەردەوام بین مەسەن تۆ کاتێک کە ئەڵین کیدنی خۆی ئەم کیدنیە کۆمەڵێک ئەنتیجین پرێزنتین سێڵی تایە کەواتە ئەنتیجین پرێزنتین سێڵی گرافتەکە ئەم ئەنتیجین پرێزنتین سێڵی گرافتەکە یە پێپتایدێکی گرافتەکە ئەهێنێ بۆ جسمی ڕیسپیەنتەکە واتە APC دۆنەرەکە یە پیشانی تیسێڵی ڕیسپیەنتەکەیە کە ناسیۆ ئەم تیسێڵە بۆ منە با بڵێن سایتۆتۆکسیکە سایتۆتۆکسیەکە ئەڕواتۆ هەمان ئەو APCە کە مێچەکەی پیشانیاوە هەمان MHC ئەبینێتەوە لەسەر خانەکە و یەکسەر ڕاستەخۆ زرم تێگەشکێنێت کاتێک کە دیقەتی بیخوێنەوە Kahale most tissues contains dendritic cells. Katek when the tissue are transplanted, dendritic cell in the graft may migrate to secondary lymph node organ recipient who naive T cell now recipient recognize the donor MHC on the graft derived dendritic cell. Either T cell can get activated on processor direct recognition antigen. Either direct recognition أبده هو cytotoxic cell كشيء بيو بس رول ناي أبعد. باش موضوع indirect cytotoxic T cell تيانية بزانين بو لبريك indirect شيء ليريا antigen presenting cell donor هي recipient أشي نموذجك نمونة ورقة لجرافتك يا بشاني شيء بشاني تیسەڵەکانی خۆمان برادری خۆمانیاتۆ کاتە فەرقی ئیدایەک و ئیندایرەکت چییە لە دایرەکتە APC دۆنەرەکەی کە پیشانی تیسێڵی ڕسپێنتەیە بەس لە ئیندایرەکتە APC ڕسپێنتە پیشانی تیسێڵی هەر ڕسپێنتەیەات جەسەریا باسێکین بۆ چی تیسێڵ ناتوانێت بناسێتەوە لەبەرەوەی تیسێڵ ئەتوانێت بەو MHC بانی بەو MHC و ببەسرێ کە پێشتر پیشانیدراوە معقول نیە تۆ MHC یەکی ڕسپێنتی پیشان بەی ئادی چاوەڕێ بکەیت بڕواتۆ MHC دۆنەر بناسێتەوە ئەو لەبەروی کە تۆ MHC ڕسپێنتی پیشاندراوە ئەڵێ من بیر ناکەمەوە چیم پیشاندرا هەرەوە ئیشی لەسەرەکەم تۆ بە MHC ڕسپێنت شتێ پیشان نابێت چاوەڕێ مەبە بڕوا MHC دۆنەر بناسێتەوە بۆیە کاتێک کە ئەڕواتۆ سەی لێشەوێ ئەڵێوە چییە من ئەو پێپتایدیگرافتەم بە MHC خۆمان بینیوە پێپتایدی گرافتەکە ئەبینمەوە بەس لەسەر MHC خۆمان نییە لەسەر MHC گرافتەکەیە بۆیە نایناسێتەوە لەم حاڵتەیە جەماعەتی CD4ەکانن CD4+ تیسڵەکان لەبەری کەمان عاقڵترن ئەتوانن بیرکەنەوە ئەڵێ من گرنگ نییە بەلامەوە ئەمە چییە و چی نییە کام MHCە گرنگەوەی ئەمە لە ئێمە نییە ئادیڵە ماکرۆفەیج بڕۆتێکی بشکێنە بۆیە مێکانیزمی ئەمە جیاوازە دایرەکت و ئیندایرەکت مێکانیزمەکان جیاوازە و بۆ دووشتی جیاوازیش بەکاریە لێرە دایرەکت ڕێکۆگنیشن زیاتر بۆ ئەکیوتە ئەنی ئەکیوت ریجەکشنە چونکە سایتۆکسیکە یەکسەر زدرم نایبات بەس ئیندایرەکتەکە زیاتر بۆ کرۆنیک ریجەکشنە ئێستا حانەگە دیقەت بی زۆرترینی بابەتەکەم لێرە شەڕە کردووە کە هی ئەم بابەتەیە ئێستا کاتێکینەوە وێرە لەسەرە دروستبوونی گەروون دەست پێکەینەوە ئەو بێرە ئەمێ هەموو شتەکە تێبگەی بە دیتەڵی کاتێککە خوێنمەوە ئیتر شتێک نابێت کە تێنەگەشتی بی ئێتر graft cell or alloantigenەکان may be ingested by recipient dendritic cell ئەمجارەها recipient dendritic cell and transported to draining lymph node ئێتر لێرەیە alloantigenەکان usually donor MHC molecule are processed and presented by self MHC molecule ئەوگو پێم وتی ئەو ئەنتیژینی کە ینی بێکەڵ کە تەبەن ئەو MHC کە عفو سۆری ئەوشە باسکەین ئەو ئەنتیژینەی کە ئێمە نییە و پیشاندرێ MHCەکەی ئەوگو پێم وتی ڕجاءن لە گرافت ئێمە چی ئەناسینەوە ئاگدار بە MHCەکەیە کە بە ئێمە ناخوات یعنی ئەم MHC ئەنتیژینەکەیت تکایە لەوە تێبگە من MHCەکە حەقم بە پێپتایدەکەەوە نییە کە گرنگویلام و کاتێک کەشا ئەموو ئەڕوا پێپتایدەکە نازێتەوە مەبەستم MHCەکە بوو کە ئەینازێتەوە تکایە تێبگەن لەوە تکایەت خوا تێبگەن چکۆتە لەبە زۆر مشکلم هەیە لەگەڵ زۆر لەبەری کە خۆی وڵی نەحەقیش نیێتە لەبە بابەتەکە زۆر وردە یعنی ئەبێت زۆر بە وردی گوێ بگریت چکۆتە لەبە وازنە گرافتەکە پێپتایدی گرافتەکەیە تکایە پێپتایدی گرافتەکە نییە MHCەکەیە کە ئەڵێن پێپتایدی گرافتەکە زۆر دووبارەی ناکەمەوە چکۆستەکەم تێگەن و منیش زۆر زیاتر ڕێویەکەم
This process is called indirect recognition or indirect presentation and is similar to the cross-presentation viral tumor antigens to CD8 T cell. If alloreactive cytotoxic cells are induced by indirect pathway, cytotoxic cells are specific both donor allo antigen caption drive self MHC, neck donor allo antigen by donor MHC. So they cannot recognize and kill cell in the graft, which of course express donor MHC. When graft allo antigens are recognized by indirect pathway, subsequent rejection of the graft will be likely mediated by alloreactive CD4 T cell. بزانا CD4. These cells may enter the graft together with the host APC, recognized graft antigen that are picked up by and displayed by APC, security cytokine و injury graft by inflammatory reaction ليريا indirect با CD4 بجداره. اینجا موضوعی که direct و indirect هر دوکان چین type 4 hypersensitivity چکه ها T cell mediator. Italy we do not know relative importance direct and indirect pathway of all recognition cell بس اوزن راو ك direct may be important ل acute و indirect ك ل chronic. اترمه هي ودرم تيجش من لو عادي بابش نصر كتابك لسه كتابك تنصر hyper acute و acute ولقل كرونيك ميكانيزم كان شونه هو هيستوباثولوجيك ليجنا كان شونه كالكتيبك يا زور بودي باسي كردوا جاي سالك شوابين لو بنوتمان following transplantation the patient's T cell recognize HLA antigen كلا سجرافتك تكايا هاتنا دواركاتو MHC كناسيتو the allogenic antigen or alloantigen by two pathway the graft antigens either present directly to recipient T cell by grafts APC كوا direct كيا خاليك or the grafts antigen are picked up by the host APC process like any other foreign antigen and present to host T cell. These are called direct and indirect pathway of recognition alloantigen. How you can have it activation CD4 CD8 كبته cytotoxic legal CD4 which become cytokine producing effector cells mainly TH1. Direct pathway most important for cytotoxic acute rejection, indirect chronic rejection. Either frequency T cell that recognize the foreign antigen in the graft is much higher than frequency T cell specific for any microbe. طبعا ميكانيزمك تشيا خاليك وخالي دوكا بوكا وتنبيزانا ليرا للروبين بس هناك ميكانيزم ام خالي يكودوا كبوتشي او ايمن ريسبونسونه بقوتها ليرا ديتيلي بينياو بس لك مزمان ديتيلي بينياو. For this reason the immune response to allograft are much stronger than response to pathogen immune response. Particularly these strong reactions can destroy the graft rapidly and their control requires powerful immunosuppressive agent. ورسر موضوعي بيسلم فوهدش also recognize antigen in the graft including HLA and other antigens that differ between donor recipient activation B cell PVC با T cell helper كاتو هم cell mediated هي وهم هيمورالو هي جاي سبب باسي hyper acute و acute دارو بركين هادي قد با روبينز آلي روا هاد بو إيرا ديتيل كوينيا بس لموضوعي hyper acute و أنا ديتيل بيات لكاتك لما زمكيا هاو لشوا سوري جماعة هاو لسلايدي بيستا خوي تشل سلايد لبيستا دستيكر با hyper acute بويا ما زمكيا ديتيل تيايا ودوجار ايوه زترج بالجماعات يخلدوا بيسان بملزمه hyper acute chronic on base of what I'm شجعته clinical pathologic feature. This historical classification was devised by clinicians based on rejection kidney allograft. As a kidney سعیان کردو has stood the test for نازانم test over time remarkably well. Each type of rejection is mediated by particular kind of immune response. Immune response إجازة in the following discussion description morphology blah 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 blah. هاي باسكين خالية كم hyper acute rejection is mediated by preformed antibody specific for antigen on the graft endothelial cell. بوي بيتر hyper acute اما هشتا graft كمان تينا كردوا antibody حاضرة بكورتيكي لدرجة لو يعني هشتا درا كمان نكرتو لو ديو حاضرة الله بخاب بس بيت امديو يعني رقاسش كنم بيش اوي graft كبي اكثر antibody حاضر يعني antibody اوانية graft كبيتو antibody بودروز بو انجال نايبري او acute داشا برام hyper acute reaction اويكا preformed antibody واللي بريكا موضوعش antibody كات type 2 hypersensitivity باشا
طبعا لەسەر ئیندۆتیل ئیشەکات ئێستا حان باسەکەن چۆن ئەو ئیندۆتیلێم و ڤێزڵەکە لە ناوچێت ئێستا the preformed antibodies may be natural IgM antibodies for specific blood group antigen or maybe antibodies for specific allogenic MHC molecule کە پێشتر induce کراوە. باشە بۆچی induce کراوە پێش organ recipient؟ هەنی خۆ ئێمە گرافتمان تێ نەکرد و کاتەکە پێشتر کەسێک مەسەڵەن بۆ نێمەمانەوێت گراف تێبخینە جسمی کەسێکۆ بەڵام پێشتر شتێکمان کردووە کە ئیندیوسمان کردو حالن ئەنتیبۆدی حازرە ئەگەرمانێ شتێکی تری تێبخین پریفۆرمەل ئەنتیبۆدی هەیە کاتە بەهۆی چیەوە بووە پرایر ئەکسپۆژەر ئۆرگان ڕەسیپێنتەکە بەتر بە بڵەد ترانسفیوژن بوو بێ بە پرێگنەنسی بوو بێ ئەنتیبۆدی دروست بووە ترانسپلانتیشن of another organ پێشتر ئۆرگانێکمان ترانسپلانت کردو و ئەنتیبۆدی دروست بووە ئێستا ئەگەر ئۆرگان ترانسپلانتێکی تر بکەین هایپەرەکیو دەست پێکات ئێتر immediately after the graft is implanted and blood flow is restored يكسر antibodies bind to antigen on the graft's vascular endothelium and activate complement system leading to endothelial injury, thrombosis and ischemic necrosis. تخوا ئەوە باسمان نەکرد لە hypersensitivity نەمانوو ئەنتیژینەکە بە ئەنتیبۆدەکە و بەسرێ دوای کاتچێک کۆمپلمنت ئەکتیڤێتەکە ئەنی فاگۆ هەستوانە ئەکتیڤێتەکات بەڵام بڵێ هایپەرەکیوت ریجەکشن ئەمە ڕێرە لە کلینیکەڵا بۆچی چکە تۆ گە بتەوێ خوێن بگواچتۆ ئای قابلە تێز نەکەین قابلە لەمە خوێنەکەی ئەوەیە ئەمە خوێنەکەی ئەوەیە پریڤنتی ئەو کرۆز ریاکشن بکەین کەواتە شتی وا کەمتر ڕۆیە چکە because every donor recipient are matched for blood type and potential recipient are tested for antibodies against the cells of prospective donor. موضوع cross match كولا هيماتولوجي باسمان كردوا يترى قد قد بي hyperacute rejection سيري فيجري 6 كيت باشا مولن تو اما الو انتيجينا باشا انتيبوديكا بي بسري انتيبوديكا و كانتيبوديكا بي بسرا complement activate بيت و phagocyted اگر قد بي تواو فيزلكا ويرانا كات complement activation endothelial damage inflammation و thrombosis اترما خانشی گلومێرولەسی وەرگرتووە ئەمە کاپیلەرەکانە سێکە چۆن کاپیلەرەکان هین بوون باشە ئەگەر دیقەت لەهاڵێ platelet fibrin thrombi and severe ischemic injury بۆ glomerulus ئەمە هین تەواو بوو هایپەرەکی تەواو بوو ئەگەر دیقەتی the fake kidney rapidly becomes cyanotic mottled and anuric ئەمە grossly بەوردی ئاین بە گەوری ئەگەر ببینیت شین بۆ تۆڕ پاڵی ڕەشی لەسەرەوەیە یورین دروست ناکا virtually all arterioles and arteries exhibit acute fibrinal necrosis جاوشمان هەیە کرێ مەسەڵەن ئەگەر تووشی fibrinal necrosis بێ واتە ئەگەر کۆمپلێکس بنیشەیە کرێت تایپ 3شی تیابێت بەزێتە تایپ 2 باشە یعنی hyperacute type 2 باشە Neutrophils rapidly accumulate within the arterioles, glomeruli and peritubular capillaries and also inflammation item كمشتنا gorankaina intensify will become diffuse. Glomerular capillaries also undergo thrombotic occlusion and eventually the kidney cortex undergo outright necrosis, infarction و ish nakat kidney ko epipesaka derbehendet. What about acute rejection? Is mediated by T cells and antibodies. Agar T cell be type chana type 4 type 4 اگر انتیبادی به type 2 باشه یعنی اگر هاتو کمپلکس دروست کرد type 3 بوده کشمان نیه it occurs within days or weeks طبعا بیشم شو بگم اما یعنی hyperacute لدقیقه رویا للروج ويك after transplantation حتى 6 مانگ داتر كرونيكا is the principal cause of early graft failure كذا حابزانه که hyperacute زورونه چون تو کراس ماجوشتی واقعیت بس acute rejection مهمة تو بيزاني أما داتر بو liver و lung و أمان الرؤية it also may appear suddenly much later after transplantation if immunosuppression is tapered or terminated مثلا تو graft يقداناوا سركوتو بوا immunosuppression بياوا كاتك كتيبريكي دا بازيني باشه دوزكي دا بازيني يا بنوازي لينيت إتر acute rejection دست بيكاتو. It is based on the role of T cell or antibody. Acute rejection is divided into two types. باشا acute cellular rejection هر لقل acute أمزران antibody mediated. يعني cell mediated to humoral. It is cell mediated به cytotoxicity cell كان may directly destroy كات يعني CD4 كا security cytokine كا induce inflammation كا damage graft كات سری فيجري C4 أي بكبمان سری فيجري C4 أي بكبمان یا CD4 تیگش کنه یا عفو CD8 یا CD4 سیتوکاینو
inflammation ڕۆیە ئیترەمە indirect pathway ئەمە direct pathway چوزانم بەس ئەمەیان زەتر لە chronic ڕۆیە بەس شەرنیە لە acute هەمان بێت ئیتر دیقەتی ئەم ڕسمی بیە بەی ئەڵێ acute cellular rejection of kidney graft manifested by inflammatory cells سێگە چۆن inflammatory cellەکان هاتوون in the interstitium between epithelial cells of the tubule called tubulitis. Collapsed tubules are outlined by wavy basement membrane ئەمەش basement membrane مان هەیە بەم شێوازە ئەوە باشە تەمەنەوە ئەوە peritubular capillary شتیە ینی peritubular capillary ئەوانەیە چکە ها گەر بیتەمە بێت وتان لە هینا لە هیستۆلۆژیا جەوا هەیە بەپێی قرتاندن و ینی سێکشنی ینەکە تیشوەکە vێزلەکان بە شێوازی خەر دەرکەون بۆ شازە ها بۆنەوە ئۆڤڵ بەرحاڵ ئەوە زۆر گرنگێتەوە ئەم ینی سێکشنەکان بناچێتەوە بەس تەنها بۆ تێگەشتن وەرە بۆ مۆزۆی سیەکەشمان هەیە ئەڵێ بازم سیەکە بۆ هینەکەیە ئەگەر هەڵ نەبم ئەگەر دیقەبی تاوە سیەکەش واسەکە ئەڵێ هێنەجار چی ڕۆیە rejection vasculitis in a kidney graft and arterial shown inflammatory cells attacking and undermining the endothelium endothelitis ئەڵێ سێری ئارۆەکەمان بۆ بکە ئەمە لێرە نازانم ئارۆی پیشانیاوە جەماعەت ئارۆی نەوتۆ زۆر کێشەمان نیە زۆر با لەسەر هین بەرداوام نەبین لەسەر مۆرفۆلۆژی تۆشتە گرنگکە بزانە T cells may also react against graft vessel leading to vascular damage. Current immunosuppressive therapy is designed mainly to prevent and reduce acute rejection by blocking the activation of alloreactive T cell. طبعا كسر الخور باسكين علاجكان زتر موضوع acute علاج تبت باشا وكرونيكيش أكرجر وهي موضوع ريفلاكتري به يعني دوباره سر اللباتو اترم مورفولوجيكيا tubulo interstitial pattern من هيك type 1 بيوتت هر يعني جوري ام acute cellular mediated rejection اكيس جربه type 1 type 2 type 3 اقدر من باسي ناكات باسی hypersensitivity ناکە هەر باسی جۆری پاتێر نەکات جۆری هیستۆلۆژیک هینەکە بە کورتەکەی manifestationەکە there is extensive interstitial inflammation and tubular inflammation tubulitis focal tubular injury ئەڵێ سەری ڕسمی بین بکە یان vascular pattern show inflammation C4 سیەکە sometimes necrosis vessel wallەکە necrosis vessel wallەکە ڕۆیە the affected vessels have swollen endothelial cells and lymphocytes are seen between the endothelium بەرحاڵ بلا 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 ئەوە خۆت بیزانە بیخوێنە شتێکی یاساییە بەزەم قسەی خەتم بەژێر ناوک مهمە in the absence of accompanying humoral rejection most patients respond well to immunosuppressive therapy یعنی هەتاوەکو لە سێڵە رابێت نەگەشت بە ئەنتیبۆدی و بیسەڵەکان جوان ینی پیشنەکان ریسپۆند دەکەن باش بۆ immunosuppressive therapy in acute mediated antibody mediated rejection antibody binding vascular endothelium activate complement via the classical pathway the result inflammation and endothelial damage cause graft failure أما بيتلا type 2 hypersensitivity باش acute تمام أكريت type 2 بيت hypersensitivity أكريت type 4 بيت باش mainly by damaging glomeruli small vessels inflammation roya le peritubular capillary canal associated with deposition complement product due to activation of the complement system classical pathway اترال small vessels also may show focal necrosis اگر دقتی فیگری 35 بین حال ریاضو بجانی باسکاله سری بیبکا light micrograph showing inflammation capillaritis peritubular capillaries او اروكا peritubular capillary انجالت اگر دقتی سی بیت اما هینی بکراوه ایمونوپروکسیدیزی بکراوه اگر دقت بی کمپلیمنت دیپوزیت بووە اما معنیه وگینه که لە گلۆمێرولۆس و پێرتوبولار کاپیلەریە ئەو شتە وردان ڕەشەکان قاوەیەکان کە نیشتون هەمووی کۆمپلیمنتە و معنیه وگینه که ئینفلەمێشنیوانە ڕوویاوە What about chronic rejection? Ama indolent form of graft damage that occurs over months or years leading to progressive loss of graft function. لريا اشتكى بمراحل يكسر اشتكى لناجت ورده وزلك تسكبته تاوكو اجيرت كاتا chronic rejection manifest as interstitial fibrosis كفايبروسيس رويا gradual narrowing graft blood vessel ورده blood vessel يعني blood vessel كا تسكبته blood flow نامنت لهردو ليجنكيات ش fibrosis بيوانا the culprits are believed to be T cells that react against graft alloantigens and secrete cytokine can stimulate the proliferation and activation of fibroblast to vascular مسلكة in the graft. ألاقي سيجاري سيري فيجاري 36 أين بوب كي أما دقتي 36 أي هاجري خير سيكشون اشتكر ويا
بە بەرداوامی ئەم CD4 شێکەن سەتۆکان دەرێن و واکەن لەوەی کە پرۆلیفرێشنی فایبرۆبلاست و ها سمون مەسڵ سێکە سمون مەسڵەکە خۆی چەنە کە مۆزۆی تونیکا میدیا باشە خەری وڵم تونیکا ئینتیما کاتێک کە تۆ هیستۆلۆژی هینو بیرماوە کارە باسکولار بۆنە تونیکا ئینتیما و هەیە تونیکا میدیا و هەیە لە تونیکا میدیاک تۆ سمود مەسڵە هەیە سێکە چۆن سمود مەسڵەکە گەورە بووە و لومنەکەی بچووک کردووە تەوانێ با بەرداوامین ئەتر antibodies also contribute to chronic rejection, although the treatments to prevent or curtail acute rejection have still improved, leading to a better year survival rate transplant. Chronic rejection is refractory to most therapy and becoming the principal cause of graft failure. يعني اگر تو لأكيوتكاش نجاتو بو سالك دو سال تو graftك جياند بلام كيشي chronic هر سر هلياتو. اتر chronic rejection is dominated by vascular change زيادر vascular باشا thickening رويا often with intimal thickening and vascular occlusion كاتها تونيكا انتماش يعني epitheliumكش هر توشي فايبروسوانه بيت يا بون انتماكش سمو مسلكان زور گەورە بن. It chronically rejecting kidney grafts shown glomerulopathy, duplication base membrane, secondary to chronic endothelial injury. جائس أعمى فيگەری 36B و 36C و 36D ئەمە لە ئیمتیحان وشتا ئەگەر دکتۆر ئەمانە خۆیان بەتام کەن پرسیارە لەکا بۆ نمونە بڵێ چی عادی بۆ نمونە بڵێ بۆ نمونە ئام فیگەرە ئاڵێ عادی فیچەرەکانی ئەوم بۆ بژمێرە کە بۆ نمونە transplant glomerulopathy کارکتەرستیەکە chronic antibody mediated rejection کینەکەیە the glomerulus shows inflammatory cells within the capillary loop glomerulitis ئەمە خاڵیەک inflammatory cell بینم دو accumulation of mesangial matrix خاڵی دوو سێ duplication capillary base membrane تو ئاواشتەکان بە دیتەل مەزانە کە هەر شتێک و چیتیا ڕوویاوە بۆ نمونە ئەمە کیدنیە بۆ نمونە ئەمە هارتە graft arteriosclerosis in a cardiac transplant سێکە چۆن سمون مەسڵەکە گەورە بووە یان بۆ لێرەیە لە دیا چی هەیە لە دیا سۆری جەماعەت لە دیا interstitial fibrosis and tubular atrophy resulting from arteriosclerosis of arteries and arterioles in a chronically rejecting kidney graft. طبعا ئەمە لێرەیە ئام بەشە کە ئاوا سێکە چەند سوور و جوانە ئەمە نۆرمال کیدنیە ئام بەشی ئەم لە ئەوەیە کە وێرانەیە ئەمە ئەستێری بشە ناوە مەستێرە تاڵێ ئاستێریسک ئەڵە shows fibrosis ئەنی ئایا تۆ فایبرۆسو هەیە اینجا ئالم خوارەوە تۆ vێزلەکەت سێکە چۆن تونیکا میدیاکەی ئاوا ئەو swollen بووە حاڵێ سێریکە an artery showing prominent arteriosclerosis is shown bottom right لە بەشی خوارەوە لای ڕاست ئەم vێزلی پیشانیاویت بۆیە من ئاوە تا لەسەریش ڕۆشتم بەس حەز ناکەم زۆر سەری بڕۆم خۆتان ئەم سەوزە بخوێنەوە و لە مەزمەکە ئەوانی تیانە هەر تەنها بەس میکانیزمەکانی پێڵێ ئایجیەمە تەواو کۆتایی پیا وەرە سەرکیوت بە شازێک ئەسەی باسەکە تەواو کڕۆنیک بە شازێک ئەسەی باسەکە وەسەلام ئەمەش لەر ڕێگەی ڕسمی هێناوە هایپەرەکیوت بۆ شازە ئەکیوت بۆ شازە کڕۆنیک بۆ شازە کۆتایی اینجا وەرە باسیکین مۆزۆی تریتمنتەکە چییە مۆزۆی ئیمونۆسەپرێسیڤ تێراپی و نازانم کالسینورین ئینهیبیتەر کالسینورین ئینهیبیتر دوو نمونەی یاوە سایکلۆسپۆرینەوە لە فارمای باسمان کردووە لەگەڵ تاکڕۆلیمەس ئەمە فانکشنی پڕۆتین فۆسفەتیز کالسینورین نەکات ئەم ئێنزامێکە بۆ ترانسکریپشن فاکتەری NFAT ترانسلۆکێتێکا بۆ نیوکلیەس ئەکتیڤیتی تیسێڵەکات ئەگەر تۆ بلۆکت کرد ئیشی نەکرد بلۆکین its activity inhibiting the transcription of cytokine gene in the T cell نایڵە تیسەڵەکە سەتۆکاین جینەکان کۆتێش و سەتۆکاین دەربا درجێکی ترمان هەیە بدرێ ڕەپەمایسین سیرۆلیمەسمان هەیە کە ئینهیبیتی کاینیز کە بێترێ ئەمتۆر مۆزۆی ئەمتۆر جەماعەتی قاع زۆر ێزان بەحسا بۆ مەسڵ یەکێکە لە سیگنالەکانی ناو مەسڵ و مهمەتر بکرێ ئەم ئەمتۆرە بلۆک بکات کە ئەمتۆر دشکاوی molecular target of rapamycin هەن بناوی دڕاکۆنان راوە ئیتر required for T cell activation. Many other immunosuppressive agents are now used as adjunct to instead of calcineurin mTOR inhibitor. ئیتر دقت بیلێرەیە هەنێک دەرمانی یاوە کە لە لینەکە باسەکە لەم لێرەیە بە خاڵ بەڵە وەلو زۆر گرنگ نییە تەنها ئەوە بزانە کە ئەمانەیە کە زۆر باون باشە وەلو کە تو باسی ئیمونۆسەپرێسیڤەکەی باشە بۆ مۆزۆی ترانسپلانتیشن بەس ساید ئیفێکتیشی هەیە
ساید افکتەکەوەیە کە سەستەبڵی بۆ ئینفێکشن و بەتابەتی ئینتراسۆرل مایکرۆب و ریسکی دروستبوونی کانسەر سکین کانسەر یا بۆنە caused by oncogenic virus human papilloma virus Epstein Barr virus بۆ نمونە ئەمانە خۆی ئەکرێت لە کەسێکی یاساییە کە زۆر یانی سیم بەخۆتە ڤایرەسەکان سایلنت کرابێت بەڵام کە تۆ ئیمونوسپرێشنی لێیت ینی ڤایرەسەکان ڕیئەکتیڤیتە بنەوە باشە ئیتر کیدنی و ئەمانە ئەنیوەی بڵا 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 ئێستا لە باسی ئەوە بکات کە مێتۆدی increasing graft survival و بابەتەکەمان کۆتایی پێت ئەویش چییە ئەویش وسە بکرێت باسم کرد ئەنی بە کوردی عیلاجەکان هاکە عیلاجەکانیش تەواو بوو یەک ڕاستەخوێن سەر ترانسپلانتیشنی بڵەد سێڵ و هیماتۆپۆیتیکی سیستەمی سێڵ باش تر ها باسی زینۆ ترانسپلانتیشن شبووە کاڵە یەک جار زینۆ ترانسپلانتیشن کراوە ئەویش بیتری بۆ لە هینەک مۆدیفاید پیگ جەنەتیکەلی دڵی بەرازێکیان دەستکاری کردووە لە 2022 کە بۆ 2 مانگ ژیاوە لەسەر ئینسان بە حساب ئیترەوە ئەوە ئەمەش باستەکار ڕێکە مۆزۆی تیشو تایپینگ واتایە تۆ بۆ نەکاتێک کە دوو کەس هینان پێیت بۆ منە لە بین دوو کەسا ئانی ئۆرگان ئەگۆڕی تۆ بۆ منە لیڤەرە نازانم هارتە ئەمانەیە لەبەروی کە ئەمانە کەم دەسەکەون پێویست ناکات تۆ ئێچەڵەکەشی لێک بچێ بۆ لەبەروی کە ئیمونۆسەپرێشن مۆدێرن ئیمونۆسەپرێشن ئەوەنە بەقووەتە علمی ئێستا ئەوەنە پێشکەوتووە کە بەبێ ئەوەی کە ئێچەڵەیشان لێک بچێ هەرتوانی سەپرێس ئیمونیتیکەیت و گرافتەکە ڕێجەکەت نەکا بەڵام زەتر تیشو تایپینگ ئەبێ ئیلا HLA-یان لێک بچێ ئەوە مەستە لە هیماتۆپۆیتیک سیستەم سەل ترانسپلانتیشنە ئەوە ضرورە بەڵام بتر بۆ ئەوانی تر هارت و لیڤەروانە لەبەری کە نمبەری donors is limited and the recipients often too sick بۆی کە چاوەڕێکن عادی بزانین نەفەرێ بێنین کە ئۆرگان ببەخشێ و HLA-یەکەشی لێو بچێ وەڵام مامە داواکاری زۆرە تر بۆیە مەبەستی وێ کە تیشو تایپینگ بۆ هیماتۆپۆیتیک سیستم سەل باشە بەڵام شەرنی بۆ ئەوانتر چکە توانین بە ئیمونوسەپرێشن شتەکە حل بکەین ئیتر the value HLA matching between donor and recipient varies in different solid organ transplant ئیتر in kidney transplant there is substantial benefit if all polymorphic HLAs are matched باشتر لە کیدنیا لێک بچێ however HLA matching is usually not done for transplanted liver or heart or lung because other considerations of anatomic compatibility severity حتى بردزبوني organs and need to minimize the time of organ storage override the potential of benefit HLA matching و plus صحة modern immunosuppression وأنا مهمة كبيزبو matching ناكات except for identical twin immunosuppressive therapy is essential in donor recipient combination immunosuppressive drugs in current use include steroid mycophenolate mofetil نازانم tacrolimus كيسا بس من calcineurin inhibitor تتر لرباسي functioning tacrolimus بوكاليوكو نيوكو cyclosporin inhibitory phosphatase calcineurin كactivation transcription factor bla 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 اترم transcription factor که بلوک کر ساتوکاین جینەکان ئیش نەکا بە تایبەتی ئینتەرلۆکینی 2 کاتە ئینهیبیتی T cell response دەکات additional drug کە ئێستا بەکارێت include T cell and B cell depleting antibodies بە تایبەتی ئەنتیبۆدی نەرین یان and pool intravenous IgG ئەم IVIG وەکو ناو لە ئێسای بیزانن چکە لە کلینیکەڵا زۆر ئەو شتان بینیوە باشە which suppresses inflammation by unknown mechanism خاڵ چۆرم پلازما فەریسە پلازما دەرێنی خانەکان خێتە ناو جسمی کەسەکە و پلازماکە فڕێت چکە لە پلازمای ئەنتیبۆدیتیایە for severe antibody mediated rejection و another more recent strategy for reducing anti-graft immune response ئەوەیە کە prevent host T cell from receiving co-stimulatory signal لە dendritic cell و خۆتان بیتەنە کە co-stimulatory signal مۆزۆی B7 و CD28 تەکە بێت ئەگەر تۆ ئەنتیبۆدی و هەبێ بتوانی بلۆشی ئام بکەیت شتێکی معقولە although immunosuppression prolongs graft survival بەڵام it carries its own risk مۆزۆی opportunistic infection مۆزۆی reactivation polyoma virus the virus establish latent infection لە epithelial cell lower genitourinary tract health individual کاتێک کە تۆ immunosuppression لێیت reactivate بێتەوە و infecti renal tubule کاتو ئەکرێبێتەوە هی graft failure هاسێکە چەند خەتەرە ئیتر the patients also are at risk of developing Epstein-Barr virus induced lymphoma human papilloma virus induced squamous cell carcinoma Kaposi sarcoma chapter 11 all probably the result of reactivation of latent viral infection because of diminished host defense لەبەرێکە تۆ immunity نێڵە immunity بووکەوانی نەهێشتە بوو ها لە غیابی immunity چۆن ئەبین بە فیلم to circumvent the untoward
effects of immunosuppression, much effort is being devoted to induce donor-specific tolerance in graft recipient. وان لە کردو کە عیلاجەکان زیاتر بۆ ئەو ئینفلەمەیشن شتە بێت کە تایبەتە بە لابردنی گراف ڕسیپنت نەک بە عام هەموو ینی ئیمون سیستەم خراپ بکەیت. ئەمە بێتی بوو لە بابەتێکەکەمان پارتی یەک هەستەکەم زۆرم پێچوو هیوادارم لە 40 دقیقە لێ نایبێت چونکە حەزەکەم ڤیدیۆکانم لە 40 دقیقەکەم تێبێت یا 30 دقیقەکەم تێبێت. یەنە سەر ترانسپلانتیشنی هیماتۆپۆیتیک ستێم سێڵ یەک پەیجە زۆر نییە شکۆرەمە زۆر هاتن تەواو بێت نیوێمان کردووە و ئێستا حالیان بێنە سەر سلایدی 30 تەواو 30 سلایدیشمان کرد بێ بە 30 دقیقە خێر ئەلا خێر تەوانین سەر ڕەنگە تەلبێ ینی گلەی ئەوە بکا بڵێ باشە تۆ بۆ لەسەر مەنزەمە ناکەیت ئێمە لەسەر مەنزەمەش ئەمە کردم نابێ خۆت و جایەکتر هەر لەسەر مەنزەمەکە خۆ سیریکەیتەوە خۆتۆ نەکرد چاوی من بێ هەر بیخوێنمە و تۆ گوێ بگریت بە گوێگرتنی گجە تێ بگە یەک گەجەر دووبارەی کەرەوە زەمان بچ ئیمتیحان بێمەنێت بە بەڵام تکایە کلاسیک مەبە لەبەری مەکە ئینتگریشن تێ بگە شتەکان لێک بەرەوە من قەت لەبەر ناکەم بە تێگەشتن جا بێمە و چاومانن سپاستانەکەم بۆ گوێگرتن هەر پەسەر شتێک لە خزمەتانام چاوانن.